پارتی لە چەند ساڵی ڕابردوودا و لەگەڵ ناردنی نەوتی هەرێمی کوردستان، مژدەی کوردستانێکی خۆشگوزەران و فەرمانڕەوایەتییەکی دیموکراتی بە هاوڵاتیان دا. بەڵام دوای چەند ساڵێک کوردستان کەوتە ناو قوڵترین قەیرانی دارایی و فەرمانڕەوایەتیش بەرەو تاکڕەوی و خۆسەپێنی زیاتر هەنگاوی نا. بەم جۆرە نەوت لە بری ڕووناککردنەوەی ماڵەکان چەندین قەیرانی ڕووبەڕووی هەرێمی کوردستان کردەوە. پارتی دوای شکستی نەوت و ئەو قەیرانانەی بەسەر کوردستاندا هێنای، لە ئێستادا بۆ بەرژەوەندی تایبەتی خۆی و لە پێناو قایمکردنی کۆڵەکەکانی فەرمانڕەوایەتییە خۆسەپێنیەکەی، دەیەوێ غازی سروشتیش تاڵانفرۆش بکات. ئەمەش هەم کوردستانی خستۆتە بەردەم مەترسی و هەم نیگەرانی قوڵی لای هاوڵاتیان دروست کردووە. یەکێتی نیشتیمانی کوردستان هەر لە سەرەتایەوە هەستی بەم مەترسیە کرد و هەوڵی ڕاگرتنی دا. بافڵ جەلال تاڵەبانی کە دەستی بە پرۆسەی ڕاستکردنەوەی هەڵەکان کردووە و هۆشداری بە پارتی دا کە نابێ تاکلایەنە و بە نهێنی هیچ هەنگاوێک بۆ فرۆشتنی غازی سروشتی بنێ و خەڵکی کوردستان بخاتە ناو مەینەتیەکی دیکە. هەر ئەمەش وای کرد کە بافڵ جەلال تاڵەبانی لە شاری هەولێر لەگەڵ نوێنەری نێردەی دبڵۆماسی و وڵاتانی بیانی و ڕێکخراو و ئاژانسە نێودەوڵەتیەکان کۆببێتەوە و بە ڕوون و ڕاشکاوی پەیامی یەکێتی و نیگەرانیەکانی خەڵکی کوردستان لەبارەی غازی سروشتی و چەند پرسێکی دیکەیان پێ بڵێت. بافڵ جەلال تاڵەبانی چەندین جار جەختی کردووەتەوە، ئامانجی یەکێتی خۆشگوزەرانی خەڵکی کوردستانە و دەیانەوێ سامانە سروشتییەکانیش لە پێناو خەڵکدا بەکاربهێنرێن. بۆیە لەگەڵ هەر هەوڵێکدان ئەم سامانە بۆ بەرژەوەندی هاوڵاتیان بەکاربهێنرێ. بافڵ جەلال تاڵەبانی لە چەند مانگی ڕابردوو بۆ ڕاستکردنەوەی چەوتی و هەڵەکان و چارەسەرکردنی کێشەکان دەیان کۆبوونەوەی ئەنجامداوە و دەیان ملیار دیناری یەکێتیش بۆ چارەسەری کێشەکان بەکارهێنراوە. لە یەکەم هەنگاویشدا داواکاریەکانی خوێندکارانیان بەجێهێنا، ئەمەش وایکردووە چین و توێژەکان ماڵەکەی سەرۆک مام جەلال وەک ماڵی چارەسەری کێشەکانیان ببین و ڕووی تێبکەن. لە دواین کۆبوونەوەکانیشدا لەگەڵ نوێنەری پیشەوەران و کاسبکاران و خۆبەخشانی کەرتی تەندروستی و مامۆستایانی دانەمەزراو، بافڵ جەلال تاڵەبانی بەڵێنی چارەسەرکردنی کێشەکانی پێدان و داوای لێکردن چەند لیژنەیەک دروست بکەن تاکو خۆی ڕاستەوخۆ سەرپەرشتیان بکا و لە زووترین کاتدا داواکاریەکانیان بۆ جێبەجێ بکات.